لەگەڵ دەستپێکردنەوەی دەوام لە بەشێکی زۆر لە ناوەندەکانی خوێندن لە سنووری داری گەرمیان کەچی بەشێکی بەرچاو لە مامۆستایانی سنووری بەڕێوەبەرەتی پەروەردەی قەزای کلار ئەمڕۆ جارێکی دیکە درێژەیاندا بە خۆپیشاندان و گربوونەوە و سووربوونی خۆیان لەسەر بایکۆت دووپات کردەوە. ئەوان دەڵێن ئێمە هاوڕێکامان ناومێد بوون بۆیە گەڕانەوە بۆ ناوەندەکانی خوێندن، بەڵام ئێمە سووری لەسەر بایکۆت کردنی دەوام لە دوای بەتایبەتی گەڕانەوەی بەڕێوەبەرەکان بۆ قوتابخانەکان و بە جۆری لە جۆرەکان بایکۆت شکاندنی پێوە دیارە، ئەمەش بۆتە جێگای ناومێدی و ئەو دەوامەش کە ئەکرێمە واقعەکە هەمومان ئەیزانین کە دەوامێکی بێسەروبەرە. هەنێ مامۆساهەیە ئەڵێ مەسەرەن ئێمە تا دوو مانگ لێرە بووین وەکو بێئومێدیەک لە دەسەڵات تۆ لە وڵاتێکە نە دەسەڵاتێکەیە جوابت باتەوە، یعنی چۆن ئەڵێ دیموکراسیە چی ئەڵێ بڵێ، بەڵام کەس گوێت لێ ناگرێ. ڕاستی ئەمە هینی پێ ناڵێن، ئەمە ئەمیش نەوعێکە لە دیکتاتۆرێت. زۆربەی زۆری مامۆسایان کە ڕۆشنەتەوە بۆ دەوام و جگەلەوەیشە زۆربەی لە توێی جێگەن ئەتوانم بڵێم نایەن بۆ دەوام، واتە ئەوە نیە بڵێ یاخود دەوامکردنەکەیان پێ باش بێ، دەوامیان پێ باش نییە ئەوانیش، بەڵام توانای ئەوەشیان نییە بێن بۆ ئەیرەیت بە هەرچی سەبەبێک بێەوە خۆیان نەزانن. بۆ درێژەدان بە بایکۆت یاخود گەڕانەوە بۆ ناوەندەکانی خوێندن، ئەندامانی دەستەی ناڕزایی مامۆستایانی سنووری بەڕێوەبەرەتی پەروەردەی قەزای کلار چاوەڕوانی ئەو مامۆستایانە دەکەن کە بزان چی پێشنیارێکیان هەیە بۆ ئەو پرسە لە ڕۆژانی داهاتوودا وەڵامیان دەبێت. مەوزوعی ئەوەی کە ئێمە بڕیار بدەین، ئێمە بڕیار نادەین، ئێمە تەنها ناڕزایەتیەکانمان ڕێکخستووە، بەڵام دوجار پێشنیارەکانی ئەوە کە لێرەن کە زۆربەتان داوای ئەوەتان کرد کە هەفتەیەک نازانم لە هەفتەیەکە یەک ڕۆژ وەفوەرگیری و ئەو ڕۆژە بە قوتێکی ترەوە داوا لە هەمووی بکەین بۆی ناڕزایەتیەکان نەمرێت. لەگەڵ دەستپێکردنەوەی دەوام لە هەندێک لە ناوەندەکانی خوێندن، ژمارەیەک مامۆستا هێشتا لەسەر شقامەکان ماونەتەوە و درێژە دەدەن بایکۆت. ئەو مامۆستایانە ئەوە شاشکرا دەکەن کە ئەو مامۆستانی گراونەتەوە بۆ دەوام بێئومێد بوونەوەی کە حکوومەت داواکاریەکانیان جێبەجێ بکات، بەڵام ئەوان درێژە دەدەن بە ناڕەزایەتیەکانیان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.